ئەو هەمووی پیاوی گەورەیە تۆ تماشاکە هەتەوای پیاوی گەورەیە ئەچوە خۆ مناڵ دەرناچێ بۆ من مناڵ نیمەڵا ئەیە بۆچی ئەو مناڵ نیە بۆ دەرناچێ مناڵ نیمە خوا دەبم بەر خوا ئەو مناڵە شتێکی بەسەر بێ من چی لێ بکەم هەچێکی لەسەر بۆ مناڵە چی هەچێکی لیا لەسەر خۆت باشە ئیسیارەکەی بێ فەقەت بۆ ئەودەی خۆتە بە ئەودەی خۆتە هەچێکە لێ بێ بە ئەودەی خۆتە ئەو مناڵەش بە ئەودەی خۆتە سەرچا حتماً حتماً خاطرکش بین خاطرک دو تایلی نه فقط یک رانش رو پینه حتماً یک رانش رو پینه برو کام محمود دو تایبنه باری کام روز تایبنه باری کدی کام محمود دو تایبنه ما باری کام دیگه زود کرد رانه دی دیگه بیاری دیگه دیگه باشه نه چیکش میبری از اون دو دانتی کنی باشه از این دیو تایبنه کام محمود دی نه حالا باری کنه کدی الله الله چی اصلا تو بیرا؟ آیا تو نه بنا بنا و بعد به تن و سیتن بیرا؟ دست خوش بی. بعد دست خوش باشه. اگر لحظه کشیم باشه؟ ما چیکش میاد؟ اگر لحظه کشیم بیرا؟ باشه. آتی. Thank you.
بشلخني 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 حتى Дядя!